ئەلو نەخێر بەرەزم مۆبایلی ئەو نیەت کە داخەرەوە. ڕەنگە ڕۆژانە زۆربەی تاکەکانی کۆمەڵ ڕووبەڕووی ئەم گرفتە ببنەوە یاخود بەبێ ویست و ئارزووی خۆیان لە تۆڕە کۆمەڵاتیەکان دەست بۆ وێنە و زانیارە کەسەکانیان ببرێت. بەڵام ئاخۆ هەموو تاکێکی کۆمەڵ ئاگاداری ئەوەیە کە ئەم هاوڵاتی ئەگەر سکاڵا هەبێت ڕووبەڕووی چ جۆرە سزاک دەبێتەوە. لەگەڵ زۆربوونی هاوردەکردنی ئامێرە زیرەکەکانی مۆبایل و کۆمپیوتەر و فراوانبوونی یەڵەکانی ئینتەرنێت بەکارێنانی ئەم ئامێرانە بەشێک لە ژیانی تاکەکانی کۆمەلگای داگیر کردووە. بەڵام هەندێک جار بەهۆی خراپبەکارێنانیەوە بە یەکێک لە هۆکارەکانی دروستبوونی بەشێک لە کێشە کۆمەڵاتیەکان دادەنرێن. بەداخەوە کۆمەلگی ئێمە تا ئێستا نەیتوانێت بە شێوەیەکی باش سوود لە تەکنۆلۆژیا وەرگرێ و وەڕای من هێندەی کە بۆ بێزارکردن و بەکارهێنان بۆ ئیشی خراپ بەکارهاتەوە بۆ ئیشی باشە و بۆ سوود بەکار نهاتەوە. بەمەبەستی ڕێگریکردن لە خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن لە هەرێمی کوردستان لە ساڵی 2008 پەرلەمانی کوردستانی یاسای قەدەغەکردنی خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردنی دەرکرد کە بە یاسای ژمارە 6ی ساڵی 2008 ناسراوە. لە مادەی دووەمی یاساکەدا سزاکانی دیاری کردووە بۆ ئەو کەسانەی لەلایەن دادگاوە بە تاوانی خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن سزا دەدرێن کە سزاکە بە زیندانیکردن لە 3 مانگەوە بۆ 5 ساڵ و سزای مادی لە 1 ملیۆن دینارەوە بۆ 5 ملیۆن دینار دیاری کراوە. بەپێی بەدواداچوونێکی ئەنارتی لە 3 ساڵی ڕابردوودا بەهۆی خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردنەوە تەنها لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرمیاندا 2395 سکاڵا تۆمارکراون. وەکو پۆلیس بەدواچوونەکەی نەگەر خۆی گومانی لە کەسێک بێ دیارە دوای کە تەسویت بوو دادوەر بانگشتی بۆ کە یافەرمانی دەزیرکردنی دەکا ئەو مەراحلی تەحقیقەوە ڕوا مادەکە دووی خراپبەکارهێنانی ئامێرەکانە. ئەو مادە مادەشی قورسە، حەزەکەم خەڵک بزانێت. بە پێی ئامارەکانی بەڕێوەبەتی چاکسازی گەورانی سلێمانی لە ساڵی 2011 تا کۆتایی مانگی 11 ئەم ساڵ 61 کەس بەهۆی خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردنەوە لە 3 مانگەوە بۆ 5 ساڵ زیندانی کردن سزا دراون. لە ئێستا حەوت سزا دراو لە بەڕێوەبەتیمان ماوەی یاسایی سزاکەیان بەسەرەبەن کە لەسەر خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی سزا دراون لە دادگاکانی هەرێمی کوردستان و بەتایبەتیش دادگاکانی سنووری پارێزگای سلێمانی. تۆمارکردنی نزیکەی 2400 سکاڵا لەسەر خراپبەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن بەتایبەت خراپبەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان لە هەرێمی کوردستان لە کاتێکدایە کە تەمەنی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر نییە. ئاد مەحموودیان ئارتی سلێمانی.